هەمو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە لە پێنجەم بەرنامەی زەمبیلەی بێکانە هاتینەوە خزمەتتان تەماشای تەنیشتێکی من کەن بۆی کە بزانن ناونیشانی ئەڵقەکانی پێشوو چی بوو دەستمان پێکرد بە بابەتی بێجەوی بێخەوی و دوو ئەڵقا لەسەر بێخواردنی ئێستا ئەڵقەی پێنجەمە و تایبەتە بە بێجوڵەیی دوو ئەڵقە یەک لە دوایەک دەکەین لەسەر بێجوڵەیی بەڵام ئەم ئەڵقەی بێجوڵەیی تایبەتە بە ئەو وەرزشانەی کە پەیوەندیدارن بە دروستکردنی هێز لە لەشی مرۆڤدا ئەگەر بە وردیەکی زیاتر تەماشای تەنیشتی من کەن ئەمەی کە دەیبینن لە ڕێبەری و ڕێنماییەکانی حکوومەتی بەریتانیاوە ژیراون کە جوڵەی بۆ مرۆڤ کردووە بە سێ بەشەوە بەشی یەکەمیان نووسیوێتی چالاک بە بەشی دۆمیان نووسیوێتی کەمتر دانیشە و بەشی سێم نووسیوێتی هێز یان توانا یان پتەوی دروست بکە و بەشی چوارەمیان نووسیوێتی کە هاوسەنگییان بەڵانست هەبێ بەشی یەکەمیان کە پەیوەندی بە چالاک بوونەوە هەیە کۆمەڵە وەرزشی تێدایە کە لە ئەڵقەیدا هاتووە دەچینە سەریان و هەندێکیان لە مەڵقەدا دەچینە سەریان و کەمتر دانیشە مەبەستێتی کە کەمتر ئامێرە زیرەکەکانی وەک ئایفۆن و ئایپاد و کۆمپیوتەر بەکاربێنە و کەمتر لەسەر کورسی دانیشە و کەمتر تەماشای تەلەڤیزۆن بکە ئەو بەشەی کە پەیوەندیدارە بە دروستکردنی هێز یان توانا یان پتەوی جەستەییەوە سێ وەرزشی تێدایە کە یەکەمیان بریتیە لە وەرزشەکانی کە لە ناو هۆڵە وەرزشەکانی وەک ئێرەدا دەکرێن کە بریتین لە وەرزشەکانی بەرزکردنەوەی قورسایی بۆ وەرزشی دۆمیان یۆگایە و وەرزشی سێمیان هەڵگرتن یان بەرزکردنەوەی شتی قورسە لە ژیانی ڕۆژانەدا لەبەرەوە مەڵقەی چارە تایبەتە بێ بەمانەی کە پەیوەندیدارن بە دروستکردنی پتەوی و هێز بۆ لەشی مرۆڤ کۆمەڵێک میوانمان هەیە بۆ ئەم بابەتە کە قسەتان بۆ ئەکەن بۆی کە بزانن چۆن لەشێشی پتە و بەهێز بۆ خۆتان دروستەکەن تاو کاتێک لەگەڵ میوانی یەکەممان کە ڕاهێنەرێکی وەرزشیە دەست پێ دەکەین تەماشایەکی ئەم ئەنیمەیشنە کورتە بن دەربارەی نەجوڵان و زیانەکانی نەجوڵان بۆ لەشی مرۆڤ هەموو یەکشەممەیەک کاتژمێر حەوت ئێوارە بینەری چارە بن ماسولکە بە یەکێک لە بەشە گرنگەکانی جەستەماندا دەنرێت و نزیکەی 600 جۆر ماسولکە لە لەشماندا هەیە کە یارمەتی دەرمانە لە جوڵەکردن و وەستاندن و بازدان دروستکردنی ماسولکە و جەستەیەکی پتە و ئەگەر خولیایەک بێت یان بەهۆکارێکی کارکردن دروست ببێت پێویستی بە بەردەوامی هەیە تاوەکو هەمیشە بە بەهێزی بمێنێتەوە ئەگەر نمونەیەک وەربگرین کاتێک دەتەوێت دەرگایەک بکەیتەوە هەر یەکە لە مێشک و ماسولکەکانت هاوکارت دەبن لە ئەنجام گەیاندنی کارەکەت سەرەتا مێشک تەزویەکی کارەبایی ئاڕاستەی دەمارەخانەکانی نێو دەست دەکات و دواتریش دەمارەخانەکان دەست دەکەن بە گواستنەوەی بۆ ماسولکەکان و دەست دەکەن بە گرژبوون و خاوبوونەوە ئێسکەکە دەست دەکات بە کاری خۆی و دەرگاکە ڕادەکێشێت لە ئەنجامدا دەرگاکە دەکرێتەوە هەرچەندە تەنەکە کێشی زۆرتر و بەهێزتر بێت ئەو کاتە پێویستی بە دەمارەخانە و ماسولکەی پتەوتر دەبێت بۆ نمونە ئەگەر بێت و دەرگاکە لە ئاسن دروست کرابێت ئەو کاتە بە تەنها بە ماسولکەی دەست و مەچەک ناتوانیت کە دەرگاکە ڕابکێشیت و بیکەیتەوە مێشکت فەرمان دەدات بە هەر یەکە لە ماسولکەکانی قاچ و کەمەر و پشت و شان تاوەکو سوود لە هێزی هەر یەکەیان وەربگرێت تاوەکو دەرگاکە بکرێتەوە دەرەنجامی بەکارهێنانی ماسولکەکانیش دەبێتە هۆی شان و ئازارگەیاندن بە ڕیشاڵی هەر یەکە لە ماسولکەکانی باسو بەم هۆیەشەوە مێشک جۆرێک لە ئەنزیمی دیاریکراو دەردەدات کە دەبێت هۆی چاکردنەوەی ماسولکە زیان لێکەوتوەکان لە ئەنجامیشدا ماسولکەکان چاک دەبنەوە و ئەو نهێنیە گەورەیە بەدی دەکرێت کە ئەویش گەورەبوونی ماسولکەکانە کە لەسەر ڕوخساری کەسێک بەدی دەکرێت کەسێکی ئاسایی هاوشێوەی کەسێک کە سەرقاڵی یاریکردنی بەرزکردنەوەی قورساییە خاوەنی ماسولکەیە بەڵام چالاکیەکانی ڕۆژانە نابێتە هۆی دروستکردنی و بەهێزبوونی ماسولکەکە لەبەرەوە کەسانی ئاسایی ناتوانن قورسایی زۆر هەڵبکرێن لەگەڵ ئەوەشدا ئەو ڕاستییە دەخاتە ڕوو
به تنها هل آوسانی مازولککان بزنیه با دروز بونی هست. بلکو با بردوامی دان و معنوی مازولککا بشوی که چستو به هست دبید کسکا بردوام بل لراهنان و برزکنوی قرسایی. اگر نه پوکانه و لمازولککا دارو دادن. راکشان و جولا پیکرنی مازولککان با کارگل یکن با گوربونی مازولککا. به تنها راهنان و ورزش کردن بزنیه با گشکرنی مازولک بلکو خواردنی پیویست و پروتین و کانزا و سرچاوه امینی کن و کاری که بهیزن بوده بیر کنی خواردنی پیویست با او محصول کنی که توشی زیان بون پیویستی هم بچار سر کدنه و هیا چاکرنوی محصول کنیش لشوده و لکاتی خوتون و حوانه و دار رو داده لگل اوشده بسالات چون و انجام دانی کاری سیکس و کاری کن با لاواز بونی محصول که و گشنه کدنیه و کاری با ماویش به شکل سرچاوه کنی گشکنی محصول هنده کس به شیوهی که با ماوی خوانی جماری که زیادر لانزیم و یکی چاکروی محصول کن که تا که قرصایی برزده که توا جمک خوراکی باش بخو دواتر دست بیب کرو به بردوانبونی او کارا محصول که روش لدوی روش گشه دکاتو گوره دبید گشه کرنی محصول که هاو شیوهی جیانی آسایی مروفا پیویستی به حول کوششی زور هیا تاوکو بدی بید هشتا کچمر دی بیانی نبوا برک لخلق خوتونو برشی تر سربانی زوزو کچمر پینجی بیانی خریشی ورزشی با پیروشنی خیره و را کردنو سرشاخ بون که امانه با ورزش هوایی کن نسران یا با ورشکانی کردیو که القی ده هاتوی چاره بسیم بابت حقی بلا هم استر شربم بیانی زوا کاملا خلق هاتونه تا ایرو لناو پولشی لشجوانی خریشی راهنانو یان اوی که من پیالم راهزانن هزی خواهن زیاده کن هر لپششی برنامه که بینی تان که امی که من زور بکاری هنم بریتی لا رنمای و ریبری و آموشگاری حکومت بریتانیا با تندرستیشی باش که جوری و شکر نجا کردو توگ لپششی برنامه که بینی تان بلام هر لم ریبری عباسی او کراوا که دبیت همو کسک لهفته یک ده دو روش یاری بحث کردن و پتو کردن بکرد یعنی با یاریکانی قرصایی نایوان برید جابو ما بسته او پرسیارا قصه زور حالا گره پیم خوش لگل کسی قصه بکم که با خوی برانامه زنکو که لبواری ورزش های و یعنی برانامه خوندکی لبواری ورزش های و جگل وش ماهی بی سال زیادر راه نره اما هیچ کسی اکنیه جگل مرز و خوش هیز ماما سازرنگ سالر زور سواز دیتوری برست بایین باش بایین باش لشه سال ماما سبا من لیو دست بیب کم بله منو تو زور دمک اقصا اکین دیگو هم لسر تلفزیون و هم با نار رسمی شوق و هاو رو بکو بله راه نره حالبت که راه نری من که نیز بلا هم زوزا لپرسو راه بسد بیب کم من زور لگل کاردیو هم لگل ورش هوایه کنم شاخه کم راکت نکم پاسکی لکم و زوری که جبینی رکن موازن بلام لا رنمکان حکومت بریتانیا علا بوی که تو تندرستید باش بوی که اسقان و محصول که کانت باش به هفته دو روشش اصند که هفته دو روش راه نانکانی پتو کردنو به حس کردن بکنس با دو دوری برس او راه نانی که جنابت به فیوریت و پسند یزانی وکو راه نانی هوایکان و تاباتا و ستامینا و کردی و همو بابتکانی بله هاورام لگا جناب ده سور ریخون چالاگا که رژی که باشتری اکسجین ورگری ابي بخاوني قوتي كو اندورانسي كي زور باش و كو تحمل بلام گوربونو بهزبوني محصول كه بابي كي جرب اسي گوربون مكا باش بون منا اصل رو سود زان سي كه وا و شكاني هوا يا كان كارديو بلين شاخ و راكر دو باسكين و ملش بودل باشا بو ميشك باشا بيري ميروف چالا گا كا همو انا تا همو انا باشا اما مسئله اسنا اما مسئله قصاييه چه سودیشی بولشی مروف هیا؟ سودکه اوه یک اک دوتور تو
او جولانی که یکم جار باسه کردم هاورم لگل تا برمتی که او جولان آگه محصول که کرد باش ای خودی محصول که کرد خوی پیویستی به بحث کردن هست باش او قرصایی که بکاریت منیش لگل تا بله یعنی زم که یه تلعیم برنامه اینه اگه ستایل چی وکو جنابتی هبه پی الان هفته دو تا سه جار با تیب چی لحاله که لجوانی هری اصن که یعنی قرصایی بکار بینی با سر محصول که کاند لبر خاطری چی لرو اناتوم یکو جنابت شارزای ریشالی محصول که لخانه پیگه خانکانیش اکتینومیوسینی تیه ام اکتینومیوسینه چنه پیویستی با جوله چی بردوامی ماودریشه یک لونگ ترمه بقدر اوش پیویستی با قرصایی هی با اوی حجمی خانکه گوره که تاوکو بتوانه لاشه تو بخات سر بابی اوی که راهنانه هوایه کنه بباشی با کریه که ابو بله لروی دنیایی و نه لروی اجباری و ایلین هفته دو جار پیویسته محصول که به زبری مشینری اگر جهاز به یا و خود شفت و دنبلوز به که فریویتن قرصایی بخریت سری با گوربون و به هزبونی محصول که تا کار اندامی کنی دریش با جه بجه یعنی بایی که تو دلت سلامان دید از گلوی پیویسته بر را کردن پیویسته با قرصایش بخیت سر محصول که کنه بله لبروی که محصول که که قوتی پیا کرد دوای او تو باشتر اتوانی راب کی باشه هفته دو روش پیویسته با هر کسی شو کومن که اسم قرصایی که بابا میایی با حولاتی یعنی گشتی قصه کن مانه باشه او دو روشه هر روشی چه نشکات پیویسته لحالشی علم شوه و سری بره اما قصه که من گشتی با همو کسی که که بیه ولی شکی تندرست و چلا چیه بیه اما بسی پالوانتی نکن نه او برا تمرینی که پیویسته تی او برا لوده که او بیخات سر خانی محصول که کنی پیویستی به 45 و 60 دقیقه زیادتر نی لم 45 و 60 دقیقه سر لبری محصول که کنی لحفته دو جاره دابشی دو روشه کد روشه چیان او محصول کنی که بابلین پیانت ری تمارین دافعه اوانی که پریسن روشه که دیر چیان تمارین راکشانه کن که سحبن با کوی گشتی 45 و 60 دقیقه پرفیکت کامل پراپر باشه لوی که حتی نصر باسی کاملشان راشه شو کامل کشان پالنه لم ورزشانه که همون بکر هنانی قصاییه گرنگ بو ایوه کسیک دنبلوسک بگری به دستی و کشی کم بیه تو جمعری بکرهنانکانی زار به یعن کشی قرز بیه تو جمعری دوباره کردن وکانی کم به باش که گوتور اتوانیم بلین همو یاری لجوانی لسر او دو ثیوریه او دو نظریه و بیردوزی که جنابت باسته که لسر او استاوا حتا وکو کش کم بیه تو ریپیتیشن تکرارت زاره حتا کشی قرز بکر بیانی تکرارت کم پیه کره بلان امانیش هر یکن بکرهنانی خویه اموت من قسمان بو گشتیه بله پیویست من با قرصایی زور و وزنی کم نیه چون که اولا بابی بالکینا ایشمان پیتی بلام عادتا بو او مبسته که جنابت بو گشتی خساکی پیویست من با تکراری که کلبینی هشت بو دوانزه جمعره بی با وزنی که مم نوان وزنه که زور سوگ بی لکه آسن داره چه زور قرصیش بی بابی بالکینا اوی که جنابت مبسته و بیگینی ببینه رکاند لتکراری هشت بو دوانزه هم محصول که لروی شکل و گوره هم لروی قوتی شو گوره زور باشه جا لم آسن و قرصایی و پالنان و راشیشان و لمانه یا داری چی زور قرصی تر دک پیوندی در با پیوانه و چین با یاری اکی زور زور نسکی مروانه کن که با یوگا نسراوه هر امی که لبردستیم نایا بس لواکا بایی که مروف توانه محصول که کنی پتو کاتو لشی به حسب که و باشتره که یوگا بکا اچین لگل خانمک او بمان باسه که راه نانکان و راه زانکان یوگا چین با پتو کردنی محصول که کنی لشی مروف پاشا و اگر رین اولاتن بایی که بزانین لگل اصنا پریس من با کردیوان ورشکانی هوایی ابیت یا نه بینر ما پیست آماده با بکنم که یوگا تنها بلانی جسته اینیه که گرنگیدن به تنها بلانی جسته یوگا زولو گورتره زولو قرستره یوگا رگه که با خود ناسی بلام لهمان کاتا اما اتوانین سوده کی زور لراهنانکانی یوگا ورگرین لآسانکانا که یارمتی داری کی زور باش مانه به با جسته کی تندرست که لری راه نارکانی یوگا و اما اتوانین لشکی تندرست من هبید پیویسته لطوا لسا
لسر او يوغا ماتي كوساوي بين بيش يوغا ماتكا لبيشا قاچا كانتان بين بيشا وا چاو كانتان داخان حز بهم ولشتان بكن لتوقي سر تابني بيكانتان هناسيكي قول هول مجنو بآرامي هناسكتان بنوا زور بآرامي دستكانتان بين بو بردم سنگتان و ليكي بنين هناسيكي قول هول مجن بآرامي هناسكتان بنوا جمارة يك جمارة دو دسبك سي هنا صدانوا چوار هنا صحوجين پنج هنا صدانوا شش دیره هناس حالم جیتو هناس کن تیتو حالت هناس حالم جی هشت هناس دانوا نو هناس کت حالم جی دا هناس دانوا یانزا هناس هم جین دوانزا هناس کتیتو جمعه دو سه زور بنرمی چوار پنج شش هفت هشت نو ده یانزده دوانزا دستکان لکان و دانه اما تنها یک دوری سوریانا ماسکار بو که انجام تنده یکی که تل تکنیک کن تریکونا سانه خاچه کن بطاعتی که تو دستکان لکان و هناسه که قول علم جی لگل هناس دانوا، انشتی توا، هناس گای توا، دواتر دستی راست، بقاچی، چپ. سیری، دستی چپ اکین، لسر، لشمن. روی دستمان با پیشویا، لیره هناس اصاییا. باشان، یه نو بردم، جاری کتر، ورنو باری اصایی، هناسی که قول حال مجن، لگل دانوی هناسا با گوشه نوید نوشته نوا باشان دستی چپ با قاچی راست سیری دستی راست دکن لسر لشتان جاره کتر ورنوا بردم ورنوا بار یاسایی تکراره کتر هناسه که قول حال مجن لگل هناسا دانوا با گوشه نوید نوشته نوا باشان دستی راست و قاچی چپ سری دستی چپ کن لسر لشتن لیره هناسه اصاییا جاری کتر ورنو بردن هست نو باری اصایی هناسه که قول هل مجن دگل دانوی هناسه ورنو بردن جاری کتر دستی چپ و قاچی راست سری دستی راست کن نسر نشتن ورنو باری اصایی هست نوان جاری کتر دستکان دانین
نقاشەکان بێنەوە. تەکنیکی دواترمان پادووتان ئاسانە، پێویستە لەسەر پشت باڵکەوین بۆ ئەنجامدانی تەمرینەکە. دەستەکان لە لاکانمانەوەیە. بەری دەستمان لەسەر زەویە، لەگەڵ هەناسە هەڵمژین، هەردوو قاچمان لە گۆشەی نەوەت بەرزەکەینەوە، ڕایگرین. دواتر زۆر بە هێواشی ئەیهێنینەوە باری یاسایی. جارێکی تر لەگەڵ هەناسە هەڵمژین قاچەکان بەرزەکەینەوە، لەگەڵ هەناسە دانەوە زۆر بە هێواشی قاچمان دانی. هاتینەوە خزمەتتان بۆ ئەوەی دووبارە من مامۆستا زرنگ بینەوە بە دووبەرە، من لە بەرەی وەرشە هەواییەکان و ئەویش لە بەرەی وەرشەکانی قورسایی. مامۆستا بۆ قورسایی بۆ نمونەش، یەکەم شت بۆی کە من بیزانین لە ڕووی زانستیەوە، هەمیشە وەکو پزیشکان ئاماژە بۆ ئەوین پێویستە تۆ سوڕانی خوێن زیابێ، ترپەی دڵە زیابکە، ئاراق بکەیتەوە، ئینجا مە بۆ وەرشە حیساب ئەکرێت. لە کاتێکە یاری ئاسن کە ئەکرێ بە شێوەیەکی گشتی ترپەی دڵ زۆر بەرز ناکاتەوە، بەڵێ بەرزەکاتەوە، بەڵام زۆر بەرزی ناکاتەوە و خوێن چالاکەکە، بەڵام وەکو کاردەکان چالاشی ناکات. لە ڕووی زانستیەوە بۆ کردنی یاری قورسایی و ئاسن و ئەمانە پێویستمە مە کاردیوە بێ یان بە تەنیا ئاکرێت؟ بە دڵنیاییەوە قسەکەی جەناب تەواوە لە یاریزانی لە ژوانی لە هەر ئاستێکا بێت، لە بەرزترین ئاستی پاڵاوەتێکان نابێت، لە نزمترین ئاستا بێ، پێ یەکەم جار بێ بە دڵنیاییەوە پێویستمان بە کاردیوە هەیە، چونکە لە بابی هۆڵە ئێمە لە شوێنێکی وەستاوە وەرزشەکەین، قورسایی بەکارهێنین، ئەبی بە خاوەنی قوتیشی ئینفجاری، یعنی چی قوتیشی ئینفجاری؟ پێوتری ئەکسپلوسیڤ گەین، یعنی قوتێکی زۆرت هەیە بەس لە فترێکی زەمەنی زۆر کورتا بەکارهێنین. ئەوانەی کە ئەیبینی یاری لە ژوانی ئەکەن بە دڵنیاییەوە پێویستی بە کاردیۆ هەیە. ئەی بۆ خەڵکی گشتی واز لە پاڵاوانەکان بێنە؟ بە دڵنیاییەوە نەفسی شتە، وتمان خەڵکی گشتی لە هەفتەیەکە یەک تا سێ جار کاردیۆ و شوونە دەرەوە و بە شاخە سەرکەوتن و پاسکیل و مەلە و تاباتاو ئەم بابەتانی هەیە، پێویستی بە ئاسنیشە بێ. یاریزانێکیش ئەگەر بە تەنیا نیەتی ئاسن بێ و گەورەکردنی ماسوکان بێ، ئەویش پێویستی بە کاردیۆ هەیە. باشە، کەواتە یارەکانی ڕاهێزان قورسایی لەگەڵ یارەکانی کاردیۆی هەواییە تەواوکاری یەکن، بەبێ یەکتری ناکرێ. بەدڵنیا بەلەوە بەبێ یەکتری ناکرێ بە دڵنیاییەوە بۆی کە کەسێک قورسایی بخاتە سەر ماسوکەکانی. بۆ نمونە ئێستا ژیانی ئێستا مووسەرقاڵیە، من تۆ کاتی خۆی کە ئەو بابەتەمان بێ کۆ مناقەشە کرد، باسە لە وەرزشێک کرد بۆ من کە ئاکرێ لە ماڵەوە بیکەین، کورتێکم بەری لەسەر ئەوەی کە ئەگەر خەڵک نەتوانێت بێتە هۆڵەکان بێ خۆی بە بەکارهێنانی لەشکی خۆی قورسایی بخاتە سەر ماسوولکەکان، ئەکرێت؟ ئەکرێت. چۆن؟ کەسێکمان هەیە باوای دابنین ڕۆتینی ژیانی یارمەتی ئایا بێتە هۆڵێکی وەرزشی و چالاکیەکەی خۆی ئەنجام بە. خەڵکێکی ترمان هەیە ڕۆتینی ژیان و کار و مەعیشەتەکەی بە شێوازێکە ناتوانێت بێتە هۆڵی وەرزشیەکانەوە و مەبەستی شێتی و پێویستی شیپێتی ڕاهێنانی لە ژوانی ئەنجامدان. حەل چییە؟ ئێستا ئیمکانیات زۆرە، ئەتوانێت لە ئەو کۆگایانی کە بابەتی وەرزشی ئەفرۆشن مەڵتی جیم هەیە، مەڵتی جیمێکی پچکۆلە، یعنی مەڵتیانی هەمە جۆر متەعەدد. سەرجەمی ئەو یارانی کە لێرە ئەکرێت لە یەک ئامێراکۆوە کرێتەوەنی و بەڵام بە شکڵێکی مووبەسەت و ئاسان ئەکرێت شەفت دومڵس بە سێتێکی بچووک بیکرێت لەگەڵ مەڵتی جیمێکە لە ماڵی خۆیان ڕاهێنانەکان ئەنجام بە بۆ مەرجێ بەرنامەی بەکارهێنانی ڕاهێنانەکەی لە ڕاهێنەرێکی بەڕێز وەرگرتێت. باشە، ڕاهێنەرێکمان ناوێ، باش، یارەکانیشمان ناوێ و مەڵتی جیمیش ناکڕی. باش، ئێمە دامە باسی خراپترین ئەگەر بکەین. باش، من نە حەزەکەم دومبڵس بکڕم، نە حەزەکەم مەڵتی جیم بکڕم، خۆشمەوێم قورسایی بخەمە سەر ماسوولکەکانم. باش، ئەو ڕێگە زانستیت چیە کە کاتی خۆی بێکۆ باسمان کرد؟ حەزەکەم کورتێک مەیتە بۆ بینێرەکانم. باش، ئەوەی پرۆفیسۆری ئابانێکە. باش، دکتۆر ئیزۆمی تاباتامان هەیە، ساڵی 1996 بە بەحسێکی جامیعی
لپیمانگای فتنسی زانکوی توچیو تیزی دکتوراکی لستر تاباتا هینا اوتمن دکتوراکی نوی ایزو می تاباتا هی تاباتا بریتی لتمرینی چی است برس ها انتینستیه بو واتایی لودی چی زور خاط سر سیال مسلکان و خانی ماسوککان ببیو بکار هنانی قرسایی تاباتاش قانونی چی مثبتو یعنی چون علی رولی چی لصدا صدینیه چن جولی چی کراویه همو خوله چی بریتی لچل ثانیه جولا 20 ثانیه رست بلان بیر معنی چی کار دکتور ها انتینستیه لیدانی دل بلاد فلو توجمی خوان زیاکا هر و هر رژی ورگرتنی اکسیژن زیاده کا و آبیت هوی آویکا ماسوکتانه تسر لبری خانه کان خوانو اکسیژن و پروتئین و ویتامین و توجمی خوانی هر کم بابچه هیچ اکوپمنتیک هیچ آلاتیک هیچ آداتیک هیچ شرطیک شی نه و کاری بینه کارت هر دوشان کوکات او لیگ راه نانه زور باشه جا با آویکا بزنن تابعات چیه رج اسانه همون تانوانی که زمان زنان تو اون لیتیوب بنوستن تابعات بلام پیش او ایما خلق خومان هيا خلق اکادیمی من هيا یک لوانا برز ما مصار روانده که ما مصطای زنکوی سلیمانیه لبواری ورشو هل گریب رانمی بالایان مستره ل رهنان جسته یکانا با هاوکاری سه برز بناوکانی احمد و الانو خیمان استعچین لای او بوی که باز لرهنان کانی تاباتاب که وگو من باز کرده ما لهمان که تا پیستی با امرنیه لهمان که تا رهنانی کاردیویه یان رهنانی هوایی بوی که ترپی دلو توج میخوان زیاب که لهمان که تا قصه خدا سر مسوق کانتا پاش اوی لگال ما مستار روند رهنان کانتا بینی اگر اینو خدمت هم بوی لگال ما مستار زرنگ باستی اوب که میزاین هرچی هوا ویستی قصه ای که ایلا به پروتین بکار بینه یان هورمون لخوی با لگال ما کسانی که شنی کی تایبت یعنی اتوانن ورزشی HIIT لمال آکن ام HIIT که لسال 1996 دکتوری کی یابانی بنابی ایزومی تابتا که تطوری بم ورزشی IIT یاد که بم شیوی که استا ایما انجامی دادین ورزشکا خوی لحش تمرینه ابینه تو که هش تمرینه که بپی توانای کسکان ایما خومن دیاری اکین و هنی لتمرینه کان اتوانی بشیوازی کی آسان تر بی کین وی کلم ویدوی دا کاغ احمد من راس پردو با کاره حلق سید هر تمرین یک اما 20 ثانیه بر دوام بین لسری ولی پاش او 10 ثانیه رز دو رگلینو اچین سر تمرین ایشی تر لدوی طوابونی هش تمرینه که یک دقیقه رز دو رگلین پاشان اما دوباره دکینو با 4 5 تا 8 جار اتوانین اما دوباره پینو با پیتوانه خومن لسودکانی ام ورزشا او یک لدانی دل بر زکات او که جولای خن خیره دکات که اما جوا دکات ل نظامی هوایی جسمت ایش کات که ادبیت هوی سلطانی بر کالوری کی ازگار زور و جگل لمش تو مسئول کانی لشی شبه زکی و جگل لما کل همی گرنتر ام جوار ورزشا الله اگر ل هفته که اما بپیتر جینا و کان چهار جاری هستی جار بی کید و تندیه کی برس یعن با شوازه که لطوانه خود هبید هرمونی گشه خود به نسبت لصاد تا حوصت و حفته و یک برزکاته و که اما واقعات کسی که گنستر در کوید کسی که چالاتر در کوید کسی که ریک و جسمی که لشولاری که جوانت هبید ام تا ورزشانه با که گنجاوه با تمنی 1964 گنجاوترین تمنه و او کسانه ای که آزاری پشتو، آزاری جنگه و آزاری اجنویان هیا پیویست پرز با دکتورکانیان کن که آیا اتوانن ام ورزش شب کن یا خود نه به هیوام سودی لیه ببینن ایستا بردوامه بینن
وڵاتێکی ئەم وڵاتە هەمیشە لە مناڵیەوە بیرمە کە باس لە یاری ئاست نەکرای یەکسەر کۆمەڵە خەڵکمە هاتە بەرچاو کە ئەوە هەموو سنگ و مەمک و شان و قۆڵیان دەرپەڕی بوو بۆ دەرەوە و لەم چەند ساڵەی دواییشە ئەوەی هاتە سەر کە ئەمانە دەرزی ژێن لە خۆیان بەڵام ئایا بەڕاستی هەرچی ئاستی کرد ئەوای لێت یان نا ئەمەی ئالیەوە دەست بە پرسیارەکەم بکەم مامۆستا زرنگ مەرجە هەرچی ئاستم بکە ئاوا سنگ و مەمک و شانی بە ئاوسێ شەرت نیە نیەتە کەسێ بە یاریزانمان هەیە کاگێ دکتۆر وای دامێن لەم هۆڵەی کە ئێمە چاپێکەوت نەگەتی ئەنجامە دەین سەد یاریزانی تیایە لەم سەد یاریزانە من ئەتوانم پێت بڵێم پێنج بۆدە یاریزانی بۆ پاڵاوانێتی یاریەکە ئەکسەریەت کە زۆری ناکات هاتووە بۆ ئەوەی کە لە شولانی خۆی وەرزشیکە بەڵام ئەم تۆ پەڵپون و گەورە بوونە لە ئەنجامی چیەوە دروست دەبێ وەی من پێش پرسیارەکانی جەنابت نەکەوم لە ئەنجامی تەمرینێکی زۆر سیستمێکی خواردنی تاقەت پەڕوچێن بەکارهێنانی تاوکەرەکان کامە وتە کەمینێکی کەمی خەڵکنایی بۆە لە سەد کەس پێنجتا پێنج تا دەکەسیانە لە سایان نەوەتەکە بە ئەمە قسە بکەیت بازمان لە زۆری نەبێت مادام باسی زۆرینەکە زۆرینەکە بۆ هەڵاوسان نایکە بەڵکو تەنها بۆ ڕێکبوونەوەی لەش و بە هێزبوونی ماسوورکەکانێتی کە ئەڵقی ئەمجاری چارەیە تەواوە قسەکەی جەنابە تەواوە نیەتە ئامەکە ئەوەیە کە کابرا یەتە ناو هۆڵێکی وەرزشیوانێ مەبستی ئەوەیە لە شولارێکی ڕێکی هەبێ جا ئایا ئەو کەسە لە شولارێکی لاواز و پووکاوەی هەیە ئەوێ پەرە بە ماسوولەکانی بات بۆ ئەوەی کە خاوامێکی ڕەشیقی هەبێ یاوە خود زۆر قەڵەوە هاتووە بۆ دابەزاند نیچێش بیریشمان نەچێ ئێستا خۆشبەختانە زۆرێک لە دکتۆرە بەڕێزەکان ئەو کەسانەی کە تووشی ئیساباتە بن کە تووشی با بڵین پێکانەکانە بن ئەیانێرنە هۆڵی وەرزشیەکانەوە بە مەبستی تەمرینی تەقوێ و گەڕانەوەی توانە بۆ ماسوولەکان ئێستا زۆرێک لە یاریزانەکانی کە لە دووگۆڵیا تووشی پێکانەکانە بن لە هۆڵی لە ژوانەکانە وجودیان هەیە باشە هەر بۆ مناسبەتی کە باسە کردەوەن کە قەڵەوەن خوان داوازەکەن پێویستە مەمابێ بۆی کە ئەویش ماسوولەکانیان بتە بێت و لەگەڵ دابەزینەکانە پوچێتەوە بەڵێ ئەی ئەوانەی کە بۆ خۆیان داوازن یانەوە کە خەڵک پێیانە لە زعیفن ئەنوێ وشەی قەڵەوبوون کە ڕاست نییە تۆزێک پتەوتر بن تۆزە کێش سەرخەنە سەرەوە ئەمانی ژەتوانی یاریاسم بەکاربێنن بەدڵنیاییەوە تەنها ڕێگەیە تەنها ڕێگە چارەیەک بۆ بەهێزکردنی ماسوکەیەکی لاواز یاری لە ژوانیە بەڵام کاک دکتۆر جەنابت لە پێشترە باسمان کردووە بە ئەوە بەرچاوڕوونی بێ بۆ هەموو کەسێک ئەگەر لە ڕی بەرنامەکەی جەنابت وێستە متابعە بکە لە سەدا سی بۆ 25 تا سی ئەم یاری ئەتوانێ ماسوکانت پەروەردە بکە لە سەدا حەفتا بۆ 75 ڕەتی بە سیستمی خواردنەوە هەیە بەزانیش هەمان شت ڕاستە لە سەدا حەفتا پەیوەندی بە سیستمی خواردنەوە هەیە ئێستا بەتێشە تەقیل ئاسنەکە هەڵسانەوە چ ئەو لەگەڵمانە تێکەڵای مۆزوعەکە بوو بێ ئەوە دیسانەوە مەرجە ئەوەی کە ئاسنەکات دەستکا بە پرۆتین کڕین و هۆڕمۆن لە خۆیان کاکوتوە یارمەتیم بە وەڵامێکی ڕێکوپێکت بەمێ تۆ پێشتر هاتووی بۆ لابرای خۆت ساڵ زیاترە بێ یاریزانکەیەتە لای ئێمە ئێمە بەرنامی خواردنی نیە چ بۆ داوازینی کێش هاتبێ یان بۆ پەروەردەکردنی ماسوولەکان و بیوێلەشێکی ڕێکی هەبێ یەکسەرەتای قسە ئێمە ئەوێ ڵێین بەڕێز لە ساسی لە شولارە لەناو هۆڵەکە چاگە بێ لە سا هەفتای بە سیستمی خواردنە یەکەمی شت ئێمە یەک پەڕی یوژۆڵی ئامان هەیە ئین بە هەموو کەسێک مەجموعە خاڵە سەرەتایەکانی تیا بۆ سەرخستنی وەزن یا دابازینی کێش
ایم پیلین برس اما سیستمی خوارنکتو نمونی جمکانی تیه لسر مجموعه قیاسات و میجرمنتی علمی رژه پروتین و کرب و کالوری من دابش کدو که دوتور دروست تایره ولام چیشه یک من هی اوی جوی ام چیشه هی ایمنی هی همو جیهانه یاری زانکه که سری برنامه خوارنکا یک ست تنگ نفس بید حالا ما مصلا من اما چوم خوم هم نکره ایا لروی مادی و ایا لروی امکانیات و ایشی روشانه و ایتی یاری زان من هی حالا ما مصلا من لطنجرو ایش اکم هیچ خواردنی اکم للانیه من چوم توانم لروجه که شجم نان خوم الم حالته که دکتور دوای پیدانی برنامه خواردن دوای روم کردن و زانستی که اینجا راه نرکه یعنی یاری زانکه پناه با تاکر خوارشکانه با بیگمه بست با پرکرنوی کموکوری سیستمی خوارنکه باشه اگر کسی خوی بتوانه او جور خوارنه حبت من لیستکم که بینی و باش با جور بی خوا اتوانی خوی بسروشتی است امار القی پیشوتر من بحثی ام بابت بو که بون پروتین کان چین ده چیا هند شون شونی بی خوا هر اوانی که اتانی زنیر زیادرتان هبه اتوان در رگی پورتال و سوشیال میدیای کورتسات و کورتسات نیوز و او بابت بین نوا بلام در روی زنستی و با بتو کردنی لش با حلاوسان و لجوانی و پالوانتی نالم با خلچی گشتی بله. در رگی خواردنی اصای روژانه و اتوانی اوار بگری که پیویستی با بتو کردنی مصور ککانی هاورا لگل یاری اصنا؟ بله بری اگری در رگی خواردنو تانی وری بگری او زور گرنگه با ایما اوی که امنه تو پرسیاره که با ایما زیادلن برنامه یا حالبا نرد و القکه یا زورترین قسمان لسر او تمنی که 19 با 64 ساوه که گرنگترین بشی تمنی مروفه حالبا در روی جسته ایه و در روی پرورده ای وشتی شیطره در روی روحی وشتی شیطره ام یاری احسنانی که برد زباس یکی بو همو تمنی گنجاوه یعن بون نتمنی گه کلیو مروفه تو هندس که بیاری احسنی نا حالا که بدل نیایی وانه لروزانستی که وانه لتمنی بالغ بون و تفتری بلوخ که تی اپرینه گرانکاری هورمونی دروسه به لشیا لچر روی که و رجی تستسترون لشیا زیاد کرد که تستسترونش زیاد کرد توپلی محصول که کانی و بستر رجی کانی و تتیندن کانی به هزه به اسکیپ تو به توانای اوی هی لوت قرسایی اسم خواهد سر لشولاری که وابو لتمنی چوارده تا پانزه سالی برو سره و حتی تمنی شست و شست و اونه سالی یا ریزان اتوانی یاریب که لو تمنش برو خوار اما ودی ناگرین لحوالا کانه لبر اوی که توانای محصول کهی لوازه حالت یک معنی بینگنیزی بیوتری ریورز ریاکشن یعنی نتائجی عکسیه بیه خلکی کش معنی زوره کد منالا چی لگل آیا تمنی ده ساله نو ساله حالا من وکو باوشک ایهنم لگه خوما با یاریش بکا لحوالا که یا اوش تیچی نتندروستا توانای محصول که کانی برو لوازی ابد ابیت اوی اصابه کهات زوری زوری خلق اتوانی یاریب کن جالباری که زوری زوری خلق اتوانن یاریب کن و لروی زانستی و رن ما یکان و ریبر یکان و آموزگار یکان و ولاتان بس لوا اکن بوه بونی لشولاری که رک تندروست بهس پیست هم اوی لحفته یکا سه روش یاری هوایی کردیو و گیار یکانی با پی روشنی خیرا کلموی آسان تره را کردن شاخوانی پاس کل بکن کما القیده هاتو باس یکین و دو روشی جاری قرصای خسن سر ماسو کان تام کان که استر گما مساز رنگ بس پاسو بس مان کرد د چین لای برز آزاد که اوی جراه نری لش جوانیه و نزیکی 20 سال ازمونی هلم کاری او هاوریش ما استاد رنگیش بو یو تام بس کا که خلق له هولا کانه چ سودی چیلا ورزش کردن بینی او پاشا و گرینو خدمتان لگا ورزش کردن چند جوله که پیوسته همون کسی که من همون مروفک هفتانه یا خود روزانه انجامی بدهیم ورزش کردنیش چند شوازی که هیه بانونه ورزش میکمان هیه که لنو ام حالانه اکرید پیوتری ورزش کردنه قرسکان که اما پیوسته او کسانی که ام نوع ورزشه کن پیوستی هم باوه هیه که با پیشکوتنی که باش ایکان کاتی با چارسری کی پزشکی ایکات کاتی تنها بول شولاری کی رچی خو ایکات یا خود هه با انجام دانی پهلوانتی بجاری اکادم کی ابرگا اهل بشیر امن او ور شانا اکات
ورزش کردن هوکاری که زور زور باشه با دورکوت نوال هنی چشای روزانه کسکان کتاککان توشی ابن یکی گلوانه هوکاری که زور زور بلاوا هوکار نخوشکانی قلوی و چشی زیاده اما پیویسته سردانی هولکان بکرید یا خود ورزش چشی روزانه بکرید با اوی ام شوا قلوبونا یا خود ام ناتندروسیان نمینه تو برو نمانچه ورزش کدنیش چند جوره چی هی بانمونه شردنی اوانه که داخلی ناو هولکان ابن تنها و تنها با بادی بلدن یک بیه یا خود با زخامت چی گوره ازاله بیه تیعتی حزیلیه لشیشی لشولار و ریکو تندروسی هبه تیعتی حزکات لشیشی صحی و جوانی هبه تیعتی حزکات بەشداری پاڵەوانیەتیشی پێبکات لەناو هۆڵەکانی ئێمە ئەم چەند وەرشانەی کە ئەکرێت بەپێی هەدەفی کەسەکە دیاری ئەکرێت کە پێویستە ئەنجامی بات یان کە خۆی هیوایەتێتی ئەنجامی بات دچی گلوانه ما وقت من که توانه و بیت کنی وی میشه زیاد که کسی که کلوردشی که خورز انجام ایا پیویسی باید که اکسیژنی کی زیاد ورگرد که اکسیژنی کی زیاد ورگرد یار مخیدره آیا چی باشه خواه که آیا چی باشه خواد چوری خرابی لش زیادتر اسوتینه لجسمیه چوری باشه کن زیاد که تو ام جسم ورده ورده برای پیش رو چه مال روی میش که و لروی سوتندنی چوری و قلوی او کسی که او قلوی نامیند لانجامی چی نامیند که آوه چی باش خواد اکسیژنی چی باش ورگده اما سببی سوتندنی کربوهیدراتی زیاده چوری زیاده تحویل یکا با وزر شی اکاته و که واده او چوریه که سوتندویتی صرفی کردوه یعنی ریجه چی زور باشی لیه سوتندوه که لانجام او خزن کراوهی که هیا ورده ورده شیه بیتو او نانه کاریکولوژی پزیشک پناهی شو زنگو سلیمانی. امروز ما ویسی از آلدیاد رم خریدی میاریم. و هر سال وانگایشون توزیع کردن. و به تعبتی نفتالانه آخر دکه وانی پرکتیک منظوره. بلام امیاریا پیسته عنی تو نگری تنیا سعی کی دو هولدی تو خودی لگی. امیاریش راستی لگونه. بلام استیسه چیزور دسر لابا. و ورزشیش شتی پیسته با همون کسیک. بته وقتی امیاری که ایکی بیست لایف استایل بگوری، بونو لشوازی خورد نه، لشوازی جانو نوستنو همسته گر. عزیزان لم القی چاره که یکم القبو تایبت با بجولی لگل ما من با باس کردن لو ورزشانه که گرنگن با دروس کردن و پتو کردن و بحث کردنی محصول که که با پیر رنما کانی حکمت بریتانیا همو کسی کویست له هفته اگ دا پینج روش ورزش که لم پینج دوانیان ورزشکانی پتو کردن و بحث کردنی محصول که کانو جستی مروف ده
جاده کرد بو اما بسته سود ده هولکانی ورزش کردن ور بگرن بو برس کردنوی خورسایی وگ لگل راه نرکان اقسمان کرد مرز نیوی که آتا هولکان و یکسد اسکا بخوارنی پروتین و لدانی هورمون بلکو بشی زوری نیوانی که دستن هولکان و تنها بو ورزش کردن و پتو کردن و بحس کردنی محصول ککانی آنا جگل امانا دکره هندگ ورزش نمالو بکن بو خوتن که با ورشکانی تابعتان آسراون کامل همان کاتا و محصول ککانی مروف بحس و پتو کا و لهمان کاتا با ورش هوایی کان اجمار دکره که ام جوانان له ورزش کردن لالقی ده هاتو بس یعنی کین که بو پاراستنی دلو مشکو سیستم سوران و خنی مروف گرنگی خویان هيا هر دتوانن با آسانی تماشای ارشیفین برنامه بکنو لا پورتالی کانالی کورسات و دزگای میدیای کورساتو کورسات نیوز لا توری میدیای یان لا توری کوملایتی فیسبوک و هر وها دتوانن لا یوتیوب تنها بنوسن تابعتا که کوملای ورزش تنه داته سرباری آنهاش دتوانن یوگا بکار بهنن هم با پتو کردنی محصول کو لشتن و هم با پتو کردنی راحتن در روی زنستی و هر سیچان دتوانن او کارا تن با بکن که بریتین لیارکانی برس کردنوی خورسایی و هر وحا تاباتا و هر وحا یوگا که امانا بطایبتی و یوگا لبشی حتا یوگا که بریتین لی او بشی یوگا که بشی جسته یکیتی پتو کردنی محصول که با چی گرنگا هم با رکوستانی مروو خطبونی و هم بو اوی که پشتان باش به تو آزاری پشتان نبه تو آزاری ملتان نبه سرباری اوش بو کارکردنی روشانی مروو گرنگی خوی هیو بو بسر او چون لطمنا بو معنوی مروو گرنگی خوی هی چون که لدوی تمنی 50 سالی او مروو دستکا با پوکانوا محصول که این دستکا با پوکانوا ام جوره لورزش کردن گرنگی کتری هی که واده کرد مروو بردوام هست با گرمی بکاره لشیده که امش حکایه و برزانه که هری لشجوانی و برس کردنوی قصایی کن کم تر جلده ایمه لبره کن لبری اوان وقت ایمه پیستان بخو گرم کردنوانیه لبری که محصول ککانیان که بانیان راهنان و راهزانیان فکرد حتا اکو روژه کدوانیش ام محصول کانه بخوایان چالاشی و زنده چالاشی هنوه سرباری وش بو برزانه که دانیو کیشان دوازنن که زورینی کاری کهش دوازنن در رگی خواردنوه ورزش کردنیش دا پالی دا گرنگه بوی که محصول ککانیان نتویته وش الی ریام القی چاره توابتو القیده اتو دچین دروی هولکانی ورزش کردن دروی تاباتا و دروی یوگاش دچین بناو سروشت بو اوی که بزانین چون دتوانین جاده و شاخ و پارک بکر بین بو ورزش کردن کجمر سی سر لبانی بر ریا کهوین برو کلر بو جاده جلدکا بو زین لبه خلق چیه کنو بو شقامه کن لکلر نو نو جاده جلدکا تا اک شمه دهاتو کجمر حوتی وارا رز و حرمتی آمده کار و پیشکشکاری برنامه و تا آیستافی هنری و اداری دزگه میدهی کسات قبول فرمون شو شوگردان شد فاتح مکنم.